کۆمەڵایەتیەکان بەرەو کاڵبوونەوە ئەچن بۆ وای لێ هاتووە هۆکارەکەی چییە و چارەسەری ئەمە چییە کە گرنگی زیاتر بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بین دەست بە تەوەرەکانمان بکەین. باسی ئەو تەوەرەت کرد با یەکەم جار لە تەوەری یەکەممانەوە دەست پێ بکەم چونکە میوانەکەشمان چاوەڕێیەکە زۆر جار ئێمە کاتێک باسی تەندروستی ئەکەین یەکێک بەو بابەتانەی کە بەسراوەتەوە بە تەندروستی بێگومان وەرزشە جا ئێمە لەم بەشەی بەرنامەکەمان قساکەین لەسەر وەرزش و هەروەها ئەوەی کە تۆ چۆن کاتێک وەرزش دروستەکەی بتانی ماسولکە دروست بکەی و زۆر جار کاتێک کەسەکان ئەیانەوێت ئا ئەم ئامانجە بپێکن ئەبینی چونکە هەڵە ئەنجامی ئەدەن ڕەوەند هەر بۆیە گرفتیان زیاتر بۆ دروست ئەبێت ڕێگە دروستەکە چیە تەکنیکە دروستەکان چیە ئێستا بۆتان دەرەکەوێت وە کاتێک باسی دروستکردنی ماسولکە ئەکەین هەندێک لە کەسەکان پێیان خۆشە لە فەترەیەکی کورتا ئامانجێکی گەورە بەدەست بێنن بە جەستەیانەوە دەربکەوێت هەر بۆیە لانەیە کۆمەڵێک لە تەواوکەرە خۆراکیەکان بەکار ئەهێنن، جا ئەم تەواوکەرە خۆراکیانە هەمیشە ئەوترێت لە ژێر ڕێنمایی ڕاهێنەری وەرزشیا بێت، ئەمڕۆ ڕاهێنەرێکی وەرزشی زۆر بە ئەزموون لە لامان ئامادەیە کە ئەو زیاتر بۆمان ڕوون ئەکاتەوە ئەم تەواوکەرانەش بە چ شێوەیەک بەکار بهێنرێن. وە بۆی کە لەسەر تەوەرەکەمان دەست بکەین بە گفتوگۆ کردن مامۆستا بێستون خەیرۆڵڵا مان لەگەڵایە کە بەڕێزیان بە هەمان شێوە ئاماژەم بۆ کرد ڕاهێنەری وەرزشین مامۆستا گیان فەرموو لە لامان ئامادە بە. بەیانی باش مامۆستا بەخێر بێیت. باشی جەنابت فەرموو. بەخێر بێیت. بەخێر مامۆستا. بەیانی باش. فەرموو. جا مامۆستا بێگومان کاتێک باسی وەرزش دەکرێت بە خۆشحاڵی ئێستا لە لای خۆمان زۆر زۆر جێی بۆ کراوەتەوە بەڵام لەگەڵ وەرزشا خواردنیش زۆر زۆر گرنگە کە بێگومان ئێمە لە بەشێک لە گفتوگۆکەمان باسی خواردنیش ئەکەین و چۆن خواردنەکان تۆ لە ژەمەکان تا بیری لێ بکەیتەوە ئەگەر بتەوێت وەرزشێکی پیشەیانە بکەیت باسی قەل و قازەکەشمان کرد من و ڕەوەند لەم کاتەیا ئێوە چۆن وەکو بەڕێزتان ڕاهێنەرەکان ڕێنمایی وەرزشکارەکانتان ئەکەن کە خواردنەکانیان ڕێک بخەن ئەگەر قەل و قازە سەروپێیە دوانزەی شەوە ئا ئەمانە چیان پێ ئەڵێیت؟ ئێمە هەموو خۆراکێکی خۆش ئەخۆین گرنگ ئەوەیە بزانین بڕەکەی چەنێکە و لە چ تەوقیتێک ئەیخۆین ئەگەر نا ئەم هەموو خۆراکە خۆش و نیعمەتە باشە هەیە بۆ خزمەتی ئێمەی مرۆڤە گرنگ ئەوەیە زیاڕەوی تیا نەکەین ئێمەش ئەوانەی کە زۆر زۆر وردین لەسەر خۆراک و زۆر ئاڵۆز لەسەر بەرنامەی خۆراکین بێگومان قازیشە خۆین قەلیشە خۆین سەروپێیشە خۆین بەڵام دوانزەی شەو ترخێنەیشە نا خۆین لە وەرزی وایە زستان سەروپێی دوانزەی شەو نا بۆ نا ئێوەی نا تر سەروپێی قەدەغەیە دوانزەی شەو نا وەکو وتمان گرنگ ئەوەیە بڕەکەی چەنێکە و تەوقیتەکەی کێ. وە چۆن یاری لەسەر ئەکەیت ئەو وزەی کە وەرەگرتووە ئەو چەوریەی کە وەرگرتووە ئەیسوتێنیتەوە لە کاتی یاریە. ئێمە ڕۆژانە بڕێک وزەمان پێویستە گرنگ ئەوەیە لەو بڕە زیادەڕەوی نەکەین ئیتر وزەکە لە هەر چیەکەوە دەستمان کەوێت سەرەنجام هەر وزەیە یعنی وزەی هەر خۆراکێک بۆ خۆراکێک وزەیە گرنگ ئەوەیە بزانین ئەو بڕێک کە پێویستە بۆ لەشی ئێمە چ کاتە و باشترین بەرنامەی تر ئەتوانین بە شێوەیەکی تر تەعامول لەگەڵ خۆراکە خۆشەکان بکەین لە هەفتەیەک ئێمە دوو ژەمی فێڵکردنمان هەبێ بە واتای بۆ زمانە وەرچیەکەی چێتمێڵ ئەتوانین ڕۆژەکانی تر التیزاماتی تەواومان هەبێ ئەو خۆراکە خۆشانەی هەمانە داینین بۆ ڕۆژانەی کە ژەمی فێڵکردنمان هەیە ئەو کات نەک هەر زیانمان پێ ناگەێنێ بەڵکو هۆکارێکە بۆی کە بتوانین بەردەوام بین لەسەر سیستەمی خۆراک بەردەوام بین لەسەر ئەو خشتە خۆراکەی کە بۆمان دانرێت. باشە مامۆستا کەواتە ئەمە تەواو پێچەوانەی قسەی ئەو کەسانەیە کە ئەڵێ من باسی سەروپێمان کرد ئەڵێ سەروپێ ناخۆم خواردنێکی تەندروست نییە خواردنێکی باش نییە یا هەر خواردنێکی تر من ئەو خواردنە ناخۆم خواردنێکی تەندروست نییە کەواتە هەموو جۆرە خواردنێک ئەتوانرێ بخورێت و کاتەکەی بزانرێکەیە و چەنی لێ ئەخۆیت بەڵام چۆنیش وەرزشی لەسەر ئەکەیتەوە؟ بێگومان وەرزش کردنەکە وە بێگومان ئیشەڵا دواتر ئەچینە سەر بابەتی وەرزشەکە بەڵام بە نیسبەتی وەک وتمان پێشتریش وتم بڕێک وزەی کە بۆمان دیاری کراوە لە ڕۆژەکە زۆر ئاسایە لە هەرچی وەریگرین سەروپێش بیرمانە چێک یەکێکە لە خۆراکە زۆر باشەکان کە بڕێکی باش لە کۆلاجینی تیایە توانین سوودی لێ وەربگرین بۆ جومگەکان بۆ نینۆک بۆ قژ بۆ ئەو بابەتانەی کە پێویستیان بە کۆلاجینە. باشە مامۆستا لەگەڵ سەحەرا باسی ئەوەمان کرد سەحەر پێشەکەیە وتی تەواوکەرە خۆراکییەکان و بەکارهێنانی تەواوکەرە خۆراکییەکان لە ئێستای یاریزانان تا چەند گرنگی پێ ئەیەن و بۆ کێ پێویستە تەواوکەری خۆراکی بەکاربێنێت؟ تەواوکەری خۆراکی بۆ ئەو کەسە پێویستە کە پێویستی پێیەتی نەک عەشوایی واتە زۆر جار هەموو کەسێک ئەگەر وەرزشی کرد نابێ حەتمەن تەواوکەر نەخێر بەکاربهێنێت؟ نەخێر ئێمە چەندین پاڵەوانمان هەیە لە کاتی ئامادەکاری بۆ پاڵەوانێتیش زۆر لە تەواوکەرەکان دوورە ڕەنگە ئەمە شتێکی سەیر بێ لاتان کە ئامادەکاریەکە بە پاڵەوانێتی و هیچ سەرچاوەیەکی تەواوکەر لە پڕۆتین لە ڕێی تەواوکەرە وەرناگرێت لە ڕێی خۆراکە وەرەگرێت. بەڵام ئێمە هەنێ جار یاریزانەکانمان ئەچنە قۆناغێک با ئەمە بە زمانەکەی خۆمان باسی کەین چونکە ئێمە زۆر جار لە زۆر بەرنامەی تر زۆر بە ئاڵۆز باسمان کردووە ئەمجارە زۆر سادە باسیەکەین کەسێک کە قاڵ بووە لە وەرزشەکەیا بێگومان جومگەکانی چەند بەرامبەری خەڵکی ئاسایی جوڵەی پێکرێت بێگومان پێویستی بە ئەو بابەتانەیە کە پارێزگاری لە جومگەکان بکا وەکو چەورە پێویستەکان و کۆمەڵێک لە ڤیتامینەکان بێگومان ئەو کەسەی کە ماسولکەکانی زیاتر لە ژێر فشارە پێویستی بە ڤیتامینەکان و کانزاکان زیاترە لەم حاڵەتە، بەڵام یاریزانێکی سەرەتایی هێشتا لە یاری لە قۆناغی سەرەتاییە لە ژێر فشارا نیە ماسولکە و جومگەکانی چ پێویست ئەکات بچێ بەلای تەواوکەرەکانە یا پێویستی بە چوار ژەم خۆراکە چ پێویستی بە تەواوکەرە هیچ پێویستێکی پێی نییە کەسێک پێویستی پێ دیکە قەبارێکی گەورەی ماسولکەی دروست کردووە لە ڕێی ژەمەکانیەوە گەدەی توانای دابینکردنی ئەو خۆراکانەی نییە وەکو هەزمکردنی ناچار پەنا با بۆ تەواوکەرەکان، ئەو بڕە پێویستە لە تەواوکەرەکانەوە لەبەرەی کارئاسانی بۆ کات بە ماوەیەکی کەم ئەگەیەنێتە ماسولکەکانی. باشە جا ئەوەی کە بەڕێزت باست کرد وتت ئەگەر پێویست نەبێ بەکاری نەهێنن ئێوە وەکو خۆتان پرۆتۆئین زۆر زۆر تیشک ئەخەنە سەری بەکارهێنانی ئایا وا هەیە تۆ بۆ نمونە بە خواردنی سینگی مریشک یان هێلکە ڕۆژانە ئەو پرۆتەینە بتوانی دابین بکەی بۆ عەزەل و ماسولکەکانت؟ با ئێمە دەستخەینە سەر خاڵێکی تر کە بازرگانی، بازرگانی بەڕاستی دەستی کێشاوە بەسەر تەواوی جیهانا، زۆر کات ڕیکلامەکان ئەکرێن کە پێچەوانەی ڕاستەکەیە، هیچ پێویست ناکا کەسێک کە توانای دابینکردنی ژەمەکانی هەیە هیچ جۆرە تەواوکەرێ بەکار بێنێ، با ئێمە تەماشای ڕیکلامەکان نەکەین یا ئێمە گوێڕایەڵی ڕیکلامەکان نەبین، گوێڕایەڵی بابەتە ڕاستەکە بین، بابەتە ڕاستەکەش ئەوەیە کاتێک تۆ ئەتوانیت خۆراکی تەواو بۆ لەشت دابین کەی چ پێویستە بە تەواوکەرە، مناڵێک من زۆر جار ئەم نمونە ئەهێنمەوە مناڵێک کە دایکی بەخێوی ئەکات توانای ئەوەی هەیە کە شیری خۆی باتێ بە شیری خۆی تێری کا چ پێویستی بەوە هەیە کە تەواوکەری خۆراکی بۆ بەکار بێنێ کە پێوترێ شیر ئەو شیرەی مناڵ هەمان شتە تەواوکەری خۆراکیە هیچ پێویستی پێی نیە بەڵام کاتێک هەیە سێرەکەی مناڵەکە ناتوانێت تێر ناخوا بەو شیرە ناچار دایکی پەنا با بۆ شیری قوتوو کابێ هەمان شت بۆ ئێمەش دروستە. کەواتە تەواوکەری خۆراکی لە هەموو ماڵێکا هەیە و بەڵام بەردەوام باسی زیانەکانی تەواوکەری خۆراکی ئەکەین ئێمە. شیری وشکیش هەر تەواوکەری خۆراکیە. بێگومان شیری وشکیش تەواوکەری خۆراکیە زۆر ئەم بابەتەیش بەڕاستی من زۆر جار یاریزانەکانیان کە بە دزی ماڵەوە ڕەنگە هەنێ جار تەواوکەری خۆراکی بەکاربێن بۆ لە ماڵە پێیان وایە کەم بابەتێکی تاو مەترسیدارە نەزۆکیەکات وەکو زۆر کە باسەکرێت بەڵام لە کاتێکە هەر هەمان ئەو کەسە لە تەمەنی حەوت مانگ و هەشت مانگە تەواوکەری خۆراکیان ناتێ و زۆریش لایان ئاسایی بوو زۆر جار شانازیشیان کردوە کە باشترین تەواوکەریان بۆ کڕیوە باشە مامۆستا هەر بەڕاستی وایە یانی ئۆ زۆر باوە لە ناو خەڵکا تەواوکاری خۆراکی پرۆتینە یان هەر جۆرەکانی ترە بەکاری مێنە بۆ نەزۆکی خراپە بۆ گورچیلە خراپە نازم بۆ کۆمەڵێک نەخۆشی خراپە بۆ مەعیدە خرا ئەمە بەڕاستی وایە؟ ئێستا سپاس بۆ خوا تەکنۆلۆژیا یا توانین بڵێین توانای گەڕان search کردن زۆر زۆر ئاسان بووە پێم خۆشە هیچ کەسێک نە لە بێستوون نە لە هیچ کەسێکی تر گوێبیست نەبێت خۆی search دوای سەرچاوەکانە بگەڕێ هیچ سەرچاوێکی زانستی نییە کە پشتڕاستی بکاتەوە هیچ پەیوەندیەک لە بەینی نەزۆکی و تەواوکەرە خۆراکیەکانا هەیە. باشە. هیچ پەیوەندیەک نیە. بەڵێ. باشە مامۆستا بێستون ئێستا با بێینە سەر ئەوەی کە بۆ نمونە ڕەوەند چەند مانگە ئەچێ بۆ من وەرزش؟ لە مانگی دەوە. لە مانگی دەوە ئەوە دوو مانگە وایە بەڵێ ئەچێ بۆ دوو سێ مانگە مانگ. بەڵێ. ئێستا ڕەوەند دەستپێکی وەرزش کردنیەتی بەڵێ. ژەمەکانی خواردنی چۆن دابنێ؟ زۆر جار بۆ نمونە لانێ چوبێتە جیمەکەوە هۆڵەکەوە هەر یەکەم هەنگاویش پێیان وتبێ وتیانە بۆ نمونە چەوری ئەسوتێنی ئەم تەواوکەرە خۆراکیە بەکار بەڵێ بهێنە یان وزە ماسولکە بەخش. دروستەکەی ئەمە بخۆ بەڕێزت بە ڕەوەند ئەڵێی چی بکا و لە کەیەکا بچێ بۆ هۆڵ؟ کاتەکە ئەو کاتەی کە بۆی گونجاوە، ئەو کاتەی کە دەرفەتی هەیە بچێت بۆ هۆڵ، ئەمە بە نیسبەتی کاتەوە. واتا دەرفەت یان ئەوەی کە تۆ ئەگەر ئامانجت چەوری سوتاندنە لە کاتێکا، پرۆتین دروست ئاخر ماسولکە لە کاتێکا. کاتی ئاڵتونیمان هەیە، بەڵام ئەگەر من لە ئێستایا بڵێم ئەم کاتە ئاڵتونیە ڕەنگە کەسانێک پشت بنەوە لەوەی کە وایە ئەو کاتە بکا بە نەتوانن بڕۆن، بیاز. بۆیە ئێمە بڵێین ئەو کاتەی کە بۆ کاک ڕەوەند گونجاوە باشترین کاتە، ئەو کاتەی کە بۆ کاتە من گونجاوە ئاڵتونیەکەی باشترین کەیە؟ کاتی ئاڵتونی بۆ کەسانێک کە ئامانجیان تەندروستی باشتر و لەدەستدانی چەوری زیاترە بەیانیانە پێش ژەمی بەیانی باشترین کاتە بۆ وەرزش کردن و پێم وایە زۆرینەی کەسیش ئەتوانێت بەڵام زۆر جار ئێمە خەوەکە ڕێگرە بێت لەوەی کە بەیانیان هەڵسین ئەتوانین بڵێین کاتژمێرێ خەوی زیاتر مامۆستا پێش ڕێگرە بێت. نانی بەیانی؟ پێش نانی بەیانی باشترین کاتە بۆ لەدەستدانی چەوری بۆ تەندروستیەکی باشتر ئەمە بە نیسبەتی کاتەکەمانەوە بە نیسبەتی خۆراکەوە کاک ڕەوەند ئامانجەکەی دیاریەکات کە خۆراکەکانی چۆن بن. ڕەوەند ئێستا ئامانجی تۆ لە وەرزش کردن من هەر لەشێکی ڕێک و لەشێکی تەندروست و تەواو هەر ئەوەنەیە. کەوابێت سێ بۆ چوار ژەمی تەندروست، باشە بڕی پێویست کاربۆیدرات. ژەمەکان چی بێ مامۆستا؟ ژەمەکان خۆراکان زۆرن، بەیانیان بتوانیت لە سەرچاوەی پڕۆتین کە هێلکەیە، یەکێک لە گۆشتەکانە، پاقلەمەنیەکان بەڵێ. وەکو نیسک کە لای من بژاردەیەکی زۆر باشە، سەرچاوەیەکی کاربۆیدرات ئیتر لە شۆفان یا تۆستی جۆ یاخود پارچەیەک نان کە زۆر ئاساییە یاخود لەم بابەتانە توانی یا پانکێکێک خۆت دروستت کردبێت ئەمە ژەمی بەیانیمان بێت ژەمی نیوەڕۆمان یەکێک لە سەرچاوە پڕۆتینەکان گۆشتەکان وەک وتمان یەکێک لە سەرچاوی کاربۆیدرات کە برنجە پەتاتەیە مەعکەرۆنیە سەوزەکان بێگومان لەبەرەی سەرچاوێکی باشی کانزا و ڤیتامینەکانە ژەمی ئێوارێشمان بە هەمان شێوە لە عەسرا بمان ئەگە بتوانین پارچەیەک یا دوو پارچە لە 200 گرامێک میوەیش بتوانین سوودی لێ وەرگرین وا ئەم بۆ هەیە شەکرەکەی میوەیەک بۆ ئەم باشتر بێت ئاساییە بخەیتە سەری؟ هەرچەند ڕاکان جیاوازن لەسەر میوە بەڵام ئەگەر ئینسان بتوانێت سوود لەم خۆراکان وەرگرێت بە ڕێژەیەکی کەم وەک وتمان 200 گرام کەوابێ پرتەقاڵێک ئەکات 200 گرام باشە مامۆستا پرتەقاڵێک. نان خواردن پێش وەرزش یان دوای وەرزش؟ هەردوو کات نە بە برسێتی ئەتوانین سوود لە وەرزش وەربگرین کە ئەوە بەڕاستی میکانیزمی بەڵام بە ئیشکردنی گەدەیەکی لەشە. تەواو پڕیشەوە ئەتوانی وەرزش بکەی؟ بە گەدەیەکی پڕیشەوە وەرزش ناکرێت، بە گەدەیەکی بەتاڵیشەوە وەرزش ناکرێت، باشە. بیرمان نەچێت ئەتوانین بە زمانێکی تر بڵێین سێ تەنکی بەنزینمان هەیە، سێ تەنکی وزەمان هەیە بۆ هەر مرۆڤێک کە گلۆکۆز، گلایکۆجین، دواتر ئەچێتە سەر خانە ماسولکەکانمان کە سەرەتا ئێمە ئەم دوو تەنکیەمان بەتاڵ کردەوە لە ماوەی 40 دەقەیا ئەو وزانەمان تاکو گلایکۆجینیشمان سەرف کردوە کە عەماری وزەیە دوای ئەوە خانە ماسولکەکانمان ئەبن بە وزە کە ئەویش ئەبێتە هۆکاری لەدەستدانی ماسولکە لەبریەوەی بەدەستی بێنیت. بەدەستهێنانی ماسولکە کارێکی زۆر ورد و ئاڵۆزە، بۆیە ئەگەر سەرنج بەی لە ناو هۆڵەکانە لە لە شاری سلێمانیا بە نموونە زیاتر لە 130 بۆ 140 هۆڵمان هەیە، ئەتوانین بڵێین بە هەمان ڕێژە پاڵەوانمان نییە. پاڵەوان بە مانای قەبارەی ماسولکە، بۆیە بەدەستهێنانی ماسولکە زۆر کارێکی ئاڵۆزە، زۆر وردە، ئێمە باسی تەندروستیەکی باش باشە مامۆستا دواتر یەینە سەر چۆنێتی یاریکردن و وەرزش کردنەکە و ئەنجامدانەکەی بەڵام شتێکی تر هەیە بۆ نمونە بۆ لەشێکی ڕێک خواردنەکان چی بێت بۆ کەسێک کە چەوری زۆرە خواردنەکان چی بێ یان بۆ کەسێک کە لاوازە خواردنەکان چی بێ کەسانێکن کاڵێ من ئەچمە هۆڵەکانی وەزشەوە وزەم پێ نیە وزەیەکی تەواوم پێ نیە بۆیە پێویستم بە تەواوکەرە خۆراکیەکانە یان پێویستم بە ئەو تەواوکەرانەیە کە وزەبەخشن. ئایا پێویستی بەوەیە بەڕاستی؟ بەڕاستی ئێمە هەر یەکێک لە ئێمە ئەتوانین بڵێین زۆرینەمان لە مانووبوونێکی زۆرەوە لە ئیش و کارێکی زۆرەوە ڕووەکەینە هۆڵەکان بۆ وەرزشکردن. بێگومان من خۆم یەکێکم لەوانەی کە زۆربەی کات سوود لە تەواوکەری وزەبەخش وەرەگرم لەبەرئەوەی لە ئیلتیزاماتێکەوە ئەڕۆم، لە مانووبوونێکەوە ئەڕۆم، ناچارم بەکاری بێنم تاکوو تەرکیزێکی باش و تاکوو هێزێکی باشم پێ بێ بۆ کاتی ڕاهێنان، مەرج نییە ئەمە بۆ هەمووی ڕاست بێت، بۆ من ڕاستە، بۆ جەنابت ڕاستە کە ئەرکێکی زۆرمان لەسەرە لە بە ڕۆژ بە درێژای ڕۆژەکە، بۆیە ئەتوانین سوودی لێ وەربگرین، کەسانێکیش کە پێویستیان پێی نییە وەک پێشتریش باسم کرد تەواوکەر بۆ کەسێک کە پێویستی پێیەتی. باش کەس ئەمە. هەیە بێتە لای بەڕێزت پێی بڵێی تۆ بۆت نییە بۆ نموونە نەخۆشییەکی هەیە بۆ نموونە بەردی گورچیلەی هەیە پێی بڵێی بۆت نییە تۆ تەواوکەر بەکاربهێنیت یان نا هەموو کەسێک ئەتوانێت. زۆرن ئەوانەی کە بۆیان نییە بەکاری بێنن. وەکوو کێ؟ وەکوو ئەوانەی کە کێشەی تەندروستیان هەیە، وەکوو ئەوانەی کە پێویستیان پێی نییە. لای من هیچ جیاوازییەکیان نییە. هەردووکیان وەک یەک پێویستیان پێی نیە، هەردووکیان تووشی لێپێچینەوە بن ئەگەر بەدەر لە بەکاری بەرن کە پێویست پێویستیان پێی نیە. نەبوونەکە وەکو گرفتی تەندروستی نەخۆشی کەس هەیە لەبەر نەخۆشی نابێت بەڵێ بەکاری بێگومان بهێنێ؟ بەڵێ بێگومان ئەوانەیش کۆمەڵێ بەرهەمن لەوانە کریاتین ئەگەر کەسێک کێشەی گورچیلە هەبێ نابێ بەکاری بێنێت ئەوە یەکێکە لەو خاڵانە کەسێکە کێشەی زەختی هەیە نابێت وزەبەخش بەکار بێنێت باشە. تاقە بە زمانی خۆمان. مامۆستا کە ئەڵێین تەواوکەرە خۆراکیەکان پرۆتین بە خەیاڵمان نایەت ئایا بەس تەنها پرۆتینە یان نەخێر حەب و کۆمەڵێک دەرمان و شتی تریش ئەگرێتەوە؟ تەواوکەر شتێک جیا نەکراوەتەوە توانین بڵێین ڤیتامین بە تەواوکەر مەسەلەن ئەرجەنین چەوریەکان پرۆتین کاربۆیدرات ئەمانە هەموان تەواوکەرن ئەمیان ئەچنە چوارچێوەی تەواوکەرەوە کاتێک ئەڵێین تەواوکەری خۆراکی لە هەموو کانزا و ڤیتامین و پرۆتین و سەرچاوەی کاربۆهیدراتەکان ئەگرێتەوە. باشە جا ئێستا مامۆستا بێستون بەڕێزت هەر تیشکە خەیتە سەرەوەی تا پێویستت نەبوو بەکاری مەهێنە بەڵام کەسی واشمان هەیە بەخوا حەزەکا زوو بە ئامانجەکە بگا بەکاری ئەهێنێ بۆ نمونە کراتین بەکارەهێنێ ئەو. تەواوکەرانە بەکارەهێنێت کە سترۆیدەکانی تیایە بۆ نمونە ئەڵێ ماکیشی لەسەر دروست نەکردم هیچ ماکێکی خرا بەڕێزت چی پێڵێ ئایا وا هەیە کە بۆ نمونە ئەگەر لە ئێستایا نیشانەیەکی خراپی تیایە دەرنەخست لەوانەیە لە داهاتووا هەر نیشانەکان خۆی دەرخا؟ با ئێمە ڕاستگۆ بین هەر شتێکی لە قوتوکراو side effect ی خۆی هەیە ئەو مادەی کە تێکرێ بۆ پارێزگاری کردن لێی ئەمە side effect ی هەیە لە ماسیکی قوتۆ لە بسکیتێکەوە تاکو دۆشاوێکی قوتووە تاکو پڕۆتینێکە تاکو ئەمینۆیەک یا تاکو بابەتانی تر کە بەکارێنین بۆیە هەمان side effect ی خۆیان هەیە بەڵام کەسێک هەیە حەزەکات زوو بگا بە ئامانجەکەی حەزەکات لە مانگەکە پاوەنێک زیاتر ماسولکە بنیات بنێت ئەمە لەم کاتە ئەم کەسە پێویستی بە ئێمە سەرەتای وتمان ئامانجەکە دیارەکات نمونەکەمان لەسەر کاک ڕەوەند دێنایە وتی تەنها مەبەستم تەندروستێکی باشە ئەگەر نا کەسێک هەیە ئامانجی ئەوەیە زوو بگا بە قەبارەیەکی جوان بێگومان ڕێژەی پڕۆتینی بۆ بەرزەکرێتەوە ئەو کات مەجبورین کە ئەو کەسە توانای خواردنی چوار ژەم و پێنج ژەمی نییە ناچارین لە ڕێی تەواوکەرەکەوە دوو ژەم یا ژەمێکی تری بۆ ئیزافە کەین تاکو هەنگاوێک زیاتر بچێتە پێشەوە یاخود زووتر بگا بە ئامانجەکەی. باشە مامۆستا باسی وەرزشەکە بکەین چۆنێتی ئەنجامدانی وەرزشەکە پێویستە چۆن بێت و بۆ کەسێک کە بیەوێت چەوری دابەزێنێت وای بۆ کەسێک بیەوێت کێش سەرخا بۆ کەسێک بیەوێت ماسولکەکانی دەرکەوێت و ماسولکەی بەهێز کات بۆ چۆنێتی یاری کردن پێویستە چۆن بێت؟ ئەمە بێگومان ڕاهێنان جیاوازێکی ئەوتۆ دروست ناکات کە من خاڵێکی تر هەبوو پێم خۆش بوو ئەگەر دەرفەت بێت بەڵێ. پێش ئەوەی بچینە سەر ئەم بابەتە کە چونکە پەیوەستە بە بابەتەکەی ترمانەوە کە ئێستا باسیەکەم ئەویش بابەتی خۆراکە کە جەنابتان پێشتر پرسیتان ئەو کەسانەی کە ئەیانەی کێش دابگرن چی بخۆن و ئەوانەی کە ئەیانەی کێش سەربخەن چی بخۆن پێم وابێ بەسەر ئەو خاڵە من ڕۆیشتم بەڵێ بەڵێ. خاڵێکی زۆر زۆر جوان بوو خۆراک بۆ کەسێک کێش داگرێت هەمان جۆرە بۆ کەسێک کێش سەرەخات هەمان جۆرە تەنها و تەنها بڕی وزەکە بەرز و نزمەکە، کەسێکمان هەیە زۆر لاوازە، کەسێکمان هەیە زۆر قەڵەوە، هەردووکیان پێویستیان بە سەرچاوەی پڕۆتینە، هەردووکیان پێویستیان بە سەرچاوەی ڤیتامین و کانزاکانە، هەردووکیان پێویستیان بە سەرچاوەی کاربۆهیدراتە، تەنها ئەوەی کە جیاوازەکە دروست دەکات ڕێژەی کاربۆهیدراتەکەیە، وتمان کاربۆهیدراتیش جگە لە بەرهەمی پەلەوەری و ئاژەڵی و دەریایی کە گۆشتەکانیان و لەگەڵ هێلکە و هەندێک لە پاقلەمەنیەکان سەرجەم ئەوانی تر لە خۆراکەکان کاربۆهیدراتن تەنها ئەم ڕێژەیە دەستکاری ئەکرێت بۆ کەسێکی قەڵەو یا بەخود بۆ کەسێکی زەعیف بە نیسبەتی ڕاهێنانەکانیشەوە هەمان شتن تەنها هەنێک جار ئامانجەکان ئامانجی من لەگەڵ ئامانجی تۆ ڕەنگە جیاواز بێ من پاڵەوانێتیم هەبێت ڕێنانەکان بە شێوەیەکەم کەسێکی ئاسایی کە بۆ تەندروستێکی باش ئەگەر قەڵەوە گەر زەعیفە وەرچەکان نزیکن لەیەکەوە تەنها ئەو کەسێک کە بۆ کێشداگرتنی کات تۆزێک زیاتر کاردۆی پێکەن ئەمیش وەکو لایەنی دەروونی ئەگەر نا ئەم کاردۆی کە ئەم بەڕێزای کە ئەم وەرزشوانای کات پێی وایە گەر نیو سەعاتیش لەسەر جیهازی treadmill ڕابکات چەنێک کالۆری ئەسوتێنێ 150 یا 200 ئەکاتە پارچەیەک نان کەوابێ ئەگەر لەوێ زیاڕەوی کردبێت لە پارچەیەک نان کاردۆکەمان بە زیاڕۆی تەنها هیلاکیەکەمان بۆ مایەوە کەوابێت لەوێ کۆنترۆڵی خۆراکە بکە تاکو لێرە زۆر مانوو نەبیت لەبری ئەوەی ڕاکەیت بۆ وزە سەرف کردن هەوڵ بە بۆ ماسولکە دروست کردن کە کاتێک ماسولکەمان بێگومان کە زۆر بوو پێویستی بە وزەی زیاترە لەش ڕێک بوونەوەیەکی یەکجاریە خاڵێکی زۆر گرنگە ئەمە کە زۆر جار من بە یاریزانەکان ئەڵێم ئەگەر هەوڵ بەی زوو کێش دابگریت هەر زووش بێزارە بیت ئەگەر هێواش هێواش بەرەو کێش داگرتن بڕۆی بێگومان لەبەرەی تۆ خۆراکانت فشار ناخەیتە سەر خۆت لەبەرەی تۆ دوور ناکەیتەوە لەموو خۆراکان دوور ناکەیتەوە لە هاوڕێکانت لە چوونە دەرەوە لە نسکافە خواردنێک لە خۆراک خواردنێک کەوابێت ئەتوانیت زیاتر بەردەوام بیت کەسانێکمان هەیە خێرا هەوڵەیە بۆ کێش داگرتن هەر زووش بێزارە بێت جیاواز لەوەی کە تووشی کۆمەڵێک کێشەی تەندروستیش ئەبێت. مامۆستا زوو بێزار بوون تەنیا پەیوەندی بە زۆر هەوڵدان و ئەوەی بکە پەلەم بێ خێرا ببم بگەم بە لەشێکی ڕێک تەنیا پەیوەندی بەوە هەیە؟ تەنها پەیوەندی نەک بە هەوڵدان، هەوڵدان شتێکی جوانە من پێم خۆشە هەموو ئینسانێک لە هەموو بوارێکی ژیانا هەوڵی جدی با هەوڵی تەواو با بەڵام لە کاتی کێشداگرتن بێگومان ئەم کەسە کە قەڵەوە زۆرخۆر بووە خۆشخۆر بووە ناکرێت بیەوێت یەکسەر لە ئیمڕۆ بۆ بەیانی هەموو خۆراکان لە خۆی قەتع کە ئەمە هەر لە ڕووی دەروونیشەوە تووشی کۆمەڵە مەشاکیل ئەبێت. خواردنێک هەیە پێویستە ئەو یاری کە کەسێک کە وەرزش ئەنجامەیان نەیخوات نەچێ بەلایە؟ کحول، دوکەڵەکان. بەڵام ئێستا گەنجی ئێمە زۆربەی ئەخواتەوە جگەرە کێشێ لەگەڵیشا وەرزشکاریشە یانی ئەوەی کردووە لەم لاوە زۆر بە ئامانجەکە ناگەیە؟ ئەتوانین بڵێین ڕێگرە بەڵام سە زۆرینە بەڕاستی زۆرینەیان. دوکەڵە کێشن کە ئەمە ئەگەر وەرزشکار بی یا وەرزشکار نەبێ بێگومان زیانی خۆی هەیە کحول وەرزشکار بی نا وەرزشکار نەبی زیانی خۆی هەیە ئەمە با هەر نەبەستینەوە بە وەرزشکار بەڵام لە وەرزشکار کۆمەڵە شتێ جوان نییە شتێکی غەریبە لە ڕووی ئەخلاقیەوە جەنابت. ئان وەرزشکار ناوی خۆی بە خۆیەتی وەرزشکار یانی ئینسان کە ئەڵێ وەرزشکار یەکسەر سکسپاک و تەندروستی باش و ڕاکردن و جلی وەرزش یەتە بەرچاوی کە تۆ ئەڵێی فڵان کەس وەرزشکارە بە نمونە من وەسفی کەسێکە بۆ ئەکەم ئەڵێم وەرزشکارە تۆ وێنایەکی بۆ کە لە مێشکی خۆتا کەسێکی لەش ڕێکی جلێکی وەرزشی لەبەرە ڕاستەخۆ لە مێشکی خۆتا ئەو وێنای بۆ ئەکەی وێنای بۆ ناکەی جگەرەیەکی بەدەستەوە بێ و پێکێکی دانابێ. ئەو هەڵانەی کە بەڕێزت بۆ نمونە هەر لە هۆڵەکەی خۆتا ئەیبینیت وەرزشکارەکان لە کاتی وەرزشا زۆر توشی ئەبن زۆر دووبارەیەکەنەوە چیە؟ هەڵەکان تەنها یەک هەڵەمان هەیە ئەویش پەلەکردن نەک هەر لە وەرزش تۆ تەماشا بکە ئێواران ئەچینە سەرەو جادانە هەمووی پەلەیەتی تۆ تەماشا کە ئەچین ئەچین بۆ سینەما سەری فلیمێ بکەین هەمومان پەلەمانە لێ کاتیشا سینەماکە بەڕاستی داگیرسێمان وەک یەک شەی بینین یعنی بەردەوام پەلەمانە لە هەموو بارێکا پەلەمانە پەلەکردن ئەو ئەو هەڵەیە، ئەو هەڵە باوەیە، ئەو هەڵە زۆرەیە کە ئەکرێت لە ناوخۆمانا و بێگومان چینی وەرزشکاریش لەو هەڵەیە بێبەش نییە. پەلەکردنێک، پەلەکردنەکەیشی سەرەنجام بە وازهێنان کۆتاییەت. پەلەیەتی زوو بێ بە بەتەڵ نابیت. وا هەیە پەلە پێی ناگەیت. ئێستا بۆ نموونە لە هونەری بەرگرییا کۆمەڵێک جووڵە هەیە هێوربوونەوە، سەبر فێری وەرزشکارەکە کە هەر لە وەرزشەکەی ئێوە وا هەیە کۆمەڵێک جووڵەش هەبێ ئا ئەم با بڵێین بنەما ئەخلاقیانە ئەم خووە جوانانەش لە وەرزشکارەکە زۆرکا بۆ نمونە فێری بکات زیاتر بە سەبر بێ؟ ئەرکی هەموو ڕایەنەرێکە من هەموو کات وتومە ڕایەنەر ڕۆڵی باوکە بینێ باوکی دووەم ڕایەنەر ناوی خۆی بەخۆیەتی پاڵەوان بوون یا وەرزشکار بوون سەرەتا ئەخلاقە سەرەتا ڕەوشتی جوانە ڕەوشتێ ئمە زۆر جاڵین بە ڕۆحێکی ڕاضی وەریگرە ئەمان زۆر جا بیستۆ سەرەتا ئەوانەیە دواتر بنەماکانی وەرزشکار بوون دواتر لەش ئەگەر هەر کەسێک لە هەرچ ئاستێک بێت هەرچەند لەش خاوەن ماسولکەی گەورە بێت کە ڕەوشتێکی بەهێز ڕەوشتێکی جوانی لەگەڵ نەبوو هیچ سوودێکی نیە و تەنانەت لەناو کۆمەڵگایشا خۆشەویست نیە من نمونەیشمان زۆرە لە وڵاتانی تر با نەینە ناو چوارچێوەی وڵاتی خۆمان نمونەمان زۆرە کە لە ئاستێکی زۆر باڵایە بەڵام هەندێک لە ئەو بە ئەخلاق بەها ئەخلاقیانە لای یاوە کە تەنانەت لە کۆمەڵگای ئەوانیش نەخوازراوە سەیرەکەی هیچ ڕەواجێکیان نیە تەنانەت ناو میللەتەکەی خۆیشیان. باشە مامۆستا چی بە کەسانێک ئەڵێی کە تەنیا گرنگە بەلایانەوە یەک شوێنی جەستەیان گرنگی پێ بەن وەرزش بە یەک شوێنی جەستەیان بکەین بۆ نمونە قۆڵیان گەنجێکە حەزەکا بەس قۆڵی دەربکەوێ و با بە نمونە بێنینەوە هیچ یاریکی قاچ ئەنجام نایەت. وەڵای خۆی من بەردەم شاشەیە هەموو جار لە بەردەم شاشە هەنێشت ناو دێ بەس لەناو قەعە پیان ئەڵێم یارزانەکان ئێستا دەزانن مەبەستم چییە پێم وایە هیچ کەسێک خوا یەک ئەندامی ناوە پێی ئەمە ئەندامانی لەش هەمووی لەش پێکەێنێت ئەو ئینسانە بەدەستی خۆی خۆی کەم ئەندامەکە بەجدی یعنی کاتێک کەسێک قۆڵی ئەستور شانی پان سنگی گەورە بەڵام قاچی باریک پێم وابێ مە خۆی بەدەستی خۆی خۆی کەم ئەندام کردووە. کەواتە هەموو ئەندامەکانی جەستە وەکو یەک پێویستیان بە جوڵە هەیە. چۆن هەموو هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە. بەڵێ چۆن هەموو ئەندامەکانی جەستە بێستونی دروست کردووە، بێستونی لێ پێکهاتووە، کەوابێ هەموو ئەندامەکانی جەستەش پێویستی بە وەرشە، پێویستی بە خزمەتە، لەبەرئەوەی لەش خۆی بە عەدالەت خۆراک بۆ هەموو بەشەکان ئەنێرێت، کەوابێت تۆیش ئەبێ بە عەدالەت ڕاهێنان بە هەموو بەشەکانی جەستە بکەیت. باشە مامۆستا بۆ دروست بوونی ماسولکە تکراری زۆر یان کێشی زۆر؟ هەردووکیان لە قۆناغی خۆی ڕۆڵی خۆیان هەیە، وەک گوتمان گرنگ ئامانجەکەیە، زۆر جار ئێمە لە لە قۆناغێک پێویستمان بەوەیە کە دوو مانگ تەرخان کەین بۆوەی کە هێزمان زیاد بکەین بۆ نزیکبوونەوە لە پاڵەوانێتی بە نموونە پێویستە هێزی خۆمان بەرز کەینەوە تا بتوانین بە هێزێکی باشەوە تاکو نزیکی پاڵەوانێتی بڕۆین، لەم کاتەیا پێویستمان بە تکراری کەم و کێشی زۆرە، بەڵام بە کۆی گشتی تکرارەکان مامناوەند بن لە نێوانی پانزە بۆ هەشت بێتە خوار بە شێوازی ئەمە بۆ تەنازولی. هەموو کەسێک وایە هەر بە هەمان بۆ شێوە هەموو کەس. پانزە بۆ هەشت؟ ئەمە بە نمونەیەکی ئەوا هێنام بە شکڵێکی عام. ئەگەر تکرارەکان بۆ نمونە چوار دوانزەیی بۆ دانرابن. من بۆ جەنابت دانێم هەر کۆرسی بە شێوەیەک بۆت دانێم کۆرسێک بە سابت بۆت دانێم بە تکراری مامناوەند کۆرسێک بە سابت بۆت دانێم بە تکراری بەرز کۆرسێک بە تەنازولی کۆرسێک بە تەساعودی کۆرسێک بە هەڕەمی هەر هەر کۆرسێک و بە شێوە بۆت دانێم لەبەری بەردەوام لەشی تۆ لە شۆکا بێت شتێکی دیاریکراومان نییە کاتێک کە دیاریکراو بوو ئیتر لەشی تۆ ڕایە لەگەڵ ئەو جۆرە ڕایەنانە و هیچ بەرەو پێشچوونێکە نابێت ناچاری بەردەوام لەش بخەیتە ژێر شۆکەوە هەر 45 ڕۆژ بۆ یا مانگی جارێک یا هەفتانەیش ئەتوانی. ئەگەر ئامانجت پێشکەوتنی زیاترە لەش بخەیتە ژێر شۆکەوە بە سیستەمێکی تر ڕاهێنانی پێ بکەی کە پێشتر ئەو ڕاهێنانە بەس کۆرس نەکردووە. گۆڕینە؟ نا. کۆرس گۆڕین ئەی کۆرس تکرارات گۆڕین چەند پێویستە باسی تکراراتمان لەسەری کرد. بڕۆیت؟ کۆرسیش بێگومان ئەبێ بگۆڕێت بەڵام کۆرسەکە ڕۆڵێکی ئەوتۆی نییە چونکە بێگومان ئێمە چەند یاریەکی دیاریکراومان هەیە بۆ سنگ یاریە کاریگەرەکان یاری لاوەکی ناڵێین هەنێ یاریمان هەیە باوەڕکەن تەنیا کات بەسەربردنە یاریە سەرەکیەکان گومان بێگومان پرێسەکانە مەسەلەن بۆ سنگ بۆ شان پرێسەکان و نەشرەکان یعنی بیگۆڕی بیکەی بە چی من هیچ یاریەک بەهێزتر نابینم لە پرێس بۆ سنگ هیچ یاریەک لە بەهێزتر نابینم لە پرێس بۆ شان هیچ یاریەک گرنگتر نابینم لە squat بۆ قاچ ئەوەی کە من گۆڕانکاری ئەمە ئەمە بیروڕا و بۆچوونەکان جیاوازن لەسەر بابەتی وەرشی لە جوان وەرشی لە جوانی یەکێکە لە وەرشە هەرە زۆر دەوڵەمەنەکان لە لە بواری ڕاوبۆچوونەوە ئەمە ڕای بێستوونە و تەجروبەی حەیاتی وەرشیمە کە ئەم وەرزشانە ئەساسیاتن هەموو وەرزشکارێک پێویستە squat ی هەبێت لە هەموو کۆرسێک کە ڕەنگە زۆر جار تووشی ئەو حاڵەتە ببێتین دوو جار بۆ یاریزانێک نووسی پێی سەیرە بەڵام دایکی یاریەکان بۆ یاری قاچ بۆ بەشی خوارەوە squat ە بۆ بەشی خوارەوە و پشت deadlift ە کەوابێت من بیگۆڕم بیکەم بە چی ئەم یاریە بەهێزە باشەم هەیە بیگۆڕم بیکەم بە چی یاریەک بیکەم بە یاریەکی لاوەکی چۆن شتی واکەم چۆن ئەو هەڵەیە بەرامبەر خۆم و بەرامبەر باشە یاریزانەکەم. پشووی نێوان سێتەکان پێویستە چەند بێ؟ هەتا ئەو کاتەی کە ئامادە بیتەوە بۆ سێتێکی تر کەوابێت دیاریکراو نیە من ئمڕۆ مەزاجم باشە هێز و قوتم باشە لە 40 سانیە ئامادە بمەوە لەوانەیە بەیانی ئەو شێوەیە نەبم بە دوو دەقە ئامادە بمەوە گرنگ ئەوەیە ئەو کاتەی کە ئامادە بوومەوە دەست کەمەوە بە سێتی دووەم. باشە کاتێکی دیاریکراو هەیە بۆ یاریکردنی من وەرزشکردنی من ئەمڕۆ لە هۆڵەکەیا؟ پێویستە لەوەنە زیاتر نەبێ پێویستە من کاتژمێرێک لە هۆڵەکە بمێنمەوە ئەگەر زیاتر بمێنمەوە زیان بە خۆمە گەیەنم زیان بە جەستەی خۆمە گەیەنم. پێشتر وتمان سێ تەنکی بەنزینمان هەیە بیرمان نەچێت گلۆکۆز گلایکۆجین دواتر خانەی ماسولکە کەوابێت ئەبێت زۆر بە عەقڵانە تەعامول بکەین ئەوەنە زیان بە ماسولکەکانمان نەگەیەنین کە دواتر پێویستمان بە recovery زیاتر بێت تاکو بتوانین ماسولکەی کە لە دەستمان ناوە ئەو خۆراکەی کە پێویستە قەبارەی پێ دروست کەین ئێمە تەرخانی کەین بۆ recovery کردنی ئەو ماسولکەی کە لە دەستمان ناوە لە کاتی ڕاهێنان وەک وتم زۆر ئاڵۆزە بۆیە لە نێوانی ڕاهێنانی لەشجوانی، ڕاهێنانی ماسولکە لە نێوانی 45 دەقە بۆ سەعاتێک خاڵی کۆتاییەتی، لە کاتێکی سەعات باش. دەبێت کۆتایی بێت بەڕاستی. زۆر بە وردی چووەتە ناو بابەتەکەوە مامۆستا بێستون دیارە حەزی زۆر لێ حەزی لە باڵای بابەتەکەیە. جا مامۆستا بێستون ئێمە کەسی وامان هەیە ئەڵێ بۆ نموونە لە دوای ئەوەی کە چوومەتە هۆڵ و وەرزش ئەکەم ئەژنۆم داویەتە ئێش کۆمەڵێک جوڵە squat و ئەوانە ئەنجام ئەیەم ئەژنۆم ئێشێ لە دوای ئەوە کۆمەڵێک گرفتی تەندروستی بۆ دروست ئەبێ ئەمە لەبەر ئەوەیە کە لەوانەیە هێشتا جەستەی بۆ ئەو جوڵەیە ئامادە نەبووبێت، ئەبێ فترەیەکی تر بەردەوام بێت لەسەر جوڵەکانی تر تاکو جەستەی ئامادە بێت، یاخود هەڵە ئەنجامی داوە یان هۆکاری تر لە پشتیەوەیەتی. هەڵەکان زۆرن ناتوانین دەست خەینە سەر دانەیەکیان بڵێین ئەمەیە، بەڵام وەکو پێشتریش باسمان کرد پەلەکردنێک هەیە، چاولێکردنێک هەیە، پاڵەوانێک ئەبینین squat ەکە بە کێشێکی زۆر تەقلیدیەوە کەین، بەداخەوە ئێستا حاڵەتێکی ترمان هەیە حاڵەتی snap کردن تەنها لە پێناوی snap ێ خۆی تووشی مەشاکیلی جەستەیە کات پێی وایە ئەم snap ە کاتی تر تەواو نا تۆ بۆ لەشی خۆت دیارە کە ئێمە کێکە لاڵەکان دووەم وەک پێویست خۆراک نەخواردن کە ئەمە خاڵی گرنگە چەوریە پێویستەکان، چەوریە باشەکان، چەوریە سوودبەخشەکان کە بەڕاستی ئێمە یا چەوری ناخۆین یان زیان بەخشەکە ئەخۆین تر بەڕاستی لە قەزەی خۆراکە تۆزێ مەشاکیلمان هەیە ئەوە یەکێکە لە هۆکارەکان هۆکاریش دووەمیش پشوو وەرنەگرتن هۆکاری سێم هەڵە ئەنجامدان. باشە مامۆستا وەکو کۆتا پرسیاری من بەکارهێنانی قایش و bandage و ئەو پێداویستیە سەلامەتیانەی کە پێویستە یاریزانێک بەکاری بێنێت تا چەند گرنگە کە یاریزانان لە هۆڵەکانی وەرزشیا بەکاری بێنن. گرنگە، بەڵام بیرمان نەچێت لەو گرنگتر ئێمە هیچ کات بە دوای چارەس پێش ئەوەی بە دوای چارەسەرا بگەڕین هۆکار بدۆزینەوە. هۆکار بۆ ئەوەی کە من پێویست کات bandage ێک بەسم بێگومان پارێزگاری کردنە لە جومگەکەم، بەڵام ئەگەر بێم سەرەتا جومگەکەم ئەو ماسولکانەی کە پەیوەستە بە بەهێزبوونی جومگەکانمەوە بەهێزی کەم ئەو کات bandage یش بەسم ئاساییە نەک لە تەنها لەبەرئەوەی کە bandage م بەستووە و قایشم بەستووە ماسولکەکانی پەیوەست بەو بەشەوە ئیهمال کەم بە بە ئومێدی ئەوەی کە من قایشم هەیە و کێشەم نییە سەرەتا ماسولکەکەی بەهێز کە دڵنیات ئەکەم قایشەکە بەس بۆ جوانیە بەسیت. زۆر باشە با دوا پرسیاری منیش لە بەڕێزت ئەمە بێ مامۆستا ئێمە ئەیبینین ئێستا بەداخەوە هەندێک لە گەنجەکانی من لەبەر چاو چاولێکەری ئەچن وەرزش ئەنجام ئەدەن زۆرجار بە وەڕەزی و بێزاریەوە خەریکە جوڵەکان ئەنجام ئەدا تا چەند چێژ وەرگرتن لەو ساتە وا ئەکات تۆ ئاسانتر بکەویتە سەر ڕێڕەوەکە؟ وەرزش بەڕاستی حەزە، عەشقە. ڕەنگە کەسانێک ئێستا کە گوێیان لەم قسەی منە پێیان سەیر بێ بەڵام بەڕاستی وەرزش عەشقە ئەتوانم بڵێم بە ژیانم من وەکو بێستون عاشقی هیچ شتێک نەبووم بەونەی وەرزش بۆیە کاتێکیش کە ئەچمە هۆڵەکە هەر بۆ عەشقەوە وەرزشی خۆم کردووە لەوانیە ئەوەیشی بێستونی گیان بێ بەم ئاستە هەر عەشقەکەی بووە بۆ کات بەسەربردن تکایە با کەس نەچێتە ناو هۆڵەکە ئامانج دیاریکە بە عەشقەوە بڕۆ نەک بە عەشقی پاڵاوتی ڕەنگە من بە عەشقی پاڵەوانێتیەوە ڕۆیشتبێتم بە عەشقی تەندروستێکی باشەوە بەو عەشقەوە کە لە تەمەنی 60 و 70 ساڵیە ئێمە بە بە جەستەیەکی بەهێزە مابێتینەوە چەند سەرنج ڕاکێشە ئێستا ئێمە گەر کەسێکی بە تەمەن بینین 70 ساڵ لەشێکی ڕیازیە چەند سەرنج ڕاکێشە چەند گرنگە چەند جوانە بەلامانەوە تاکو کەسانێکی تر کە ناتوان تەنانەت بڕیش ڕۆن بە ڕێگایە بۆیە بەم عەشقەوە بڕۆین کە ئێمە ببین بە مرۆڤێکی تەواو تەندروست ئینسان هەرچی بکات هەرچی ئەکات لەم دنیایە بۆ خۆشبەخت بۆ بەختەوەری و بۆ خۆشبەختی و بۆ سەلامەتی و بۆ تەندروستی خۆیەتی کەوابێ وەرزشەکەش با بۆ ئامانجە بکەین هەموومان وەرزش کەین بە ئامانج سەرەتا بە ئامانجی ئەوەی جەستەیەکی جوان و تەندروستمان هەبێت دواتر پاڵەوانێتی و عەرزی عەزەڵات بە هاوینانە و ئەم بابەتانەی تر. بەڵێ مامۆستا دەستت خۆش بێت زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئامادە.